بەردەوامی ئالۆزیەکانی ناوچە جێناکۆکەکانی سنووری ئیداریی گەرمیان وای کردووە کە نرخی خانوو چی بۆ فرۆشتن و چی بۆ کرێ بە گرانی بمێنێتەوە. ئەوەش لە کاتێکدایە کرێنشینانی ئەو دەڤەرە هاواریان لێهێستاوە بە هۆکاری نەبوونی کرێیەک بیدەن بە خاوەن خانووەکانیان. وەڵاهی بەرز بنەوەکەی زۆر نییە، یعنی ئەگەر بێت 400 بێتە 350 بێتە 400 400 بێتە 450 بەس ئەوە زیادەکان بۆ کرێ. تەمان زۆرە سەدەزاری زۆرە بۆ فەقیر. وەڵاهی بۆ کرێ گرانەوێ لە بەرەوەی تەلەبیاتی لەسەرە خەڵک زیاتر ئەگەڕێ بۆ خانی و کرێ. وەڵاه 30 ساڵە من هەمە ئیجارە، 30 ساڵە خانم نەوە، خاوەن هەستێ خێزانم، مەعاش یەکەم نییە، هیچ یەکەم نییە، زەرب و مەسە لە برسیە، کوڕەکەم پێشمەرگە، کوڕەکەم سەرخۆشگر چوو لە قارە. کۆمەڵی کرێنشینان لە گەرمیان بانگەوازی هەیە بۆ کرێنشینانی ئەو سنوورە. هاوکات نوێنەری مختارەکانی کەلاریش ئاماژە بەوە دەکا کە نزیکەی 5000 ماڵباتی عەرەب لە سنووری شارۆچکەی کەلاری ناوەندی ئیداریی گەرمیاندا بوونیان هەیە. نووسراوێکی ڕەسمیمان بۆ هاتووە کە داوای داتا و ئاماری کرێنشینانی ناوچەی گەرمیانەکە. لە ئێستای ئێمە ناتوانین هیچ بەڵێنێک بە کرێنشینانی دەڤەرەکە بدەین بەوەی کە ئەو زەویانە لە سەداسەد دابەش ئەکرێ یان نا. دوای ڕۆشتنی ناوەکان بۆ وەزارەتی شارەوانی و گەشت و گوزار ئەکەوێتە لای وەزارەت کە ئەو زەویانە دابەش ئەکرێ یان نا. ڕێژەی کرێنشینان ئەوەی کە لە گەرمیان تاکو ئێستا لای ئێمە ئەندامگیری کردبێ 3800 ئەندامان هەیە لە گەرمیانە کە بە بەڵگەی تەواوە کرێنشینن. بەڵام ئەوەی وەکو ئەوەی کە ئەبینرێ بە هۆی هاتنی ئاوارەیەکی زۆر زۆرەوە ڕێژەکە زۆر زیاترە لەوە. بەڵام ئەو ئێمە تەرکیزەکەینە سەر ئەوەی کە ئەو ناوانەی لای خۆمان ئەندامگیریان کردووە. تقریبەن 5000 ماڵێکمان هەیە لە سنووری کەلارە، بەڵام تا ئێستا تقریبەن 500 احتیمالە بۆ 600 ماڵ نێردریان بۆ هینەکان، بۆ کەمپەکان، کەمپی تازە دیە. ئالۆزیەکانی عێراق و ناوچە جێناکۆکەکانی سنووری ئیداریی گەرمیان بەردەوامی هەیە. تاوەکو ناوچانەش ئالۆز بن و دۆخی ئەمنیان ڕوو لە خراپی بکە، نرخی خانوو لە دەڤەری گەرمیان گرانتر دەبێت، چونکە گەرمیان ناوچەیەکی هاوسنووریە لە ناوچە جێناکۆکەکان و لە ناوچەکانی عێراق. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.